تەرویشکردن تەقینکردن. لە هەرێما کوردستانی بابەتی ڕیفراندومێ بووە بابەتێکی ڕژەوێ و بریاژجی دەستێ وڵاتیاندایە ببەلێ یانجی نەخێر بۆ سربەخویە کوردستانێ و نەقیبێ سندیکا ڕۆژنامەوانین کوردستانێژی دبێژیت پێتیڤیە ڕاگەهاندن بە پێشەیی کارێ خۆ بکەتن. ڕنگ بێ برادرانی کە دەڵێن نەخێر بۆ ڕفراندوم پێیان وابێ ئەما ممارەسەکردینێکی تەبیعی خۆیانە بە پێی قانون و بەشێکە لە ئازادی بیرڕا. بەڵام کردنەوەی کەمپین تەڵقینکردنی خەڵکە بۆ ڕێگرتنە لە ئازادی چووکو من شخصی من دەڵێن بەڵێ ڕفراندوم پێشوەختە خەڵق تەڵقین دەکا و ئەو وەزیفەی مدیانیە قەراری مسبق بدا لەسەر ئاراسەکردنی خەڵک بۆ نەخێر و ڕێگەگرتنە لە ئازادی منکەم دەگەم بەڵەیە. ڕیفراندوم بۆ سربەخۆیە بدەنگێ بەلێ یان نەخێر لە دیف ئازادیە تاکە کەسی و بوچونێن جودایە و ڕۆژنامەوانجی دەبێژن پێتیڤیە بە هەفسەنگی میدیا کوردی کار لە سەروی بابەتی بکات. ئەم یشارە هەندێکن کومە وڵاتێکی سربەخۆ وڵاتێکی ناوی دیموکراسی هەبێت. مادام تۆ ناوی دیموکراسی گازیتگەی ئانکو تە دوو دەنگێ تەین، دەنگێ بەلێ دەنگێ نەخێر. دەنگێبەلی بچناخۆی دەنگی نەخژی بچناخۆی دەوێت ڕێست لێ هەردوو دەنگا بێتە گرتن بە گیدژی سەر کەفتن میتە سەر ئێرادا خەلکی بۆ ئارمانجت خۆ کۆدە چل بژێرێتن. مەش نییە کو ڕگەهاندن پشتەوانی لایەنێکی بکات ئەگەر ڕگەاندنە کام بژی سەر بەخۆ بدەگە ڕگەاندنن پارتی بنین حزبی بن ئەو دبێت سەر بیرروبچێنن پارتا خۆ حزبەخۆ کار بکات لێ ئەگەر ڕگەهاندنە خۆ سەر بەخۆ دانێت پێویە هەردوو لایەنەژی بۆ خەرکە بدەدە دیارکردن دا زەلالێک دە خەرکێکی بێت ئەێت بێژن نەخێر بچی و ئەێت بژم بەلیژی بچی دا خەلێک ژی بزانێت کەجارێت چت گوزارێت وڵاتیوان. پەیامم وەکو ڕاگەهانکارێک بۆ دەسەڵاتدارییا کوردی بچی ئەو زمینە سازی خوشکریەک و ئەفرو لایەنە کەبیت یان خەلکێک هەویت بێژیت نەخێر. ئەزمۆنا 25 ساڵت ڕابردیدا ئەنچۆیدا 27 ساڵن چۆیدا ئەوەندە گەندەلی و ئەوەندە سەقەتی ئیدارەدانە کوردستانێدا هەبووە لەومە ئەفر و دەنگێکجی هەیە بێژیت نەخێر. لێبلێ پچێکی دیتر هەیە بۆ ڕیفراندومێک کە پرسەکە یاساییە پرسەکە نیشتیمانیە بێشک هەمی خەلک حەسکەن ئەفر و کیانێکی سیاسی هەبیتن و ئەو دەردەسەری و ئەو نەهامەت یەبسەرێ نەتەوە کوردەهاتینج بۆ هەندێک کەمە کیانێکی سیاسی نەبووە. لەدیبدەمێ دیارکردی بریارە 25 مەهانە وڵاتی لە هەرێما کوردستانێ بریارە دەنگدانێ لەسەر چارەنویسێ خۆ بدەن و کە ئایا دلگەل عێراقەکا فیدرال من یانجی سەر بەخویە دخازن و ڕۆژانێن داهاتی چارەنویسێ هەرێما کوردستانێ دهێ دیارکردن بە یارامێدی.